سڵاوتان لێبێ مناڵە ئازیز و خۆشەویستەکان، ئەم کاتەتان باش، هیوادارم هەموو لایەکتان زۆر باش بن. وەک هەمیشە چیرۆکەکانم ئامادەیە و ئەمڕۆش چیرۆکێکی زۆر تایبەتم بۆ ئامادە کردوون کە هیوادارم جێگەی سوود بێ بۆ هەموو لایەکتان و بە دڵتان بێ. چیرۆکی ئەمڕۆشمان لە ژێر ناونیشانی دیلی ترس. باران کوڕێکی بچووک بوو. ئەو ڕاهاتبوو کە زۆر سەیری تەلەفیزیۆن بکا. تەنانەت زۆر جاریش ئەرکەکانی ماڵەوەی جێبەجێ ناکرد. یانەوە تا زۆر درەنگە خەوت. ڕۆژێکیان باران وەک خووی ئاسایی خۆی زنجیرە تەلەفیزیۆنەکەی بینیبوو کە زنجیرەیەکی زۆر تۆقێنەر بوو. کاتێک کە زنجیرەکە تەواو بوو ڕاستەوخۆ باران ڕۆیشت بۆ سەر جێگەکەی. لەگەڵ ئەوەیا کە ڕووناکیەکەی کوژانبۆوە بەڵام پێڵوەکانی چاوی لێک نەنابوو. ئەو دێوەزمەی کە لە زنجیرەکەیا بینیبووی بە دوایەوە بوو. لەسەر جێگەکەی هەر ئەمدیو ئەودیوی بەلای ڕاست و چەپا کرد. لە تاریکیەکەیە ڕوانی، وای هەستەکرد کە یەکێک لەو تاریکیەیە ئەجوڵێتەوە. سەیری دەوروبەری کرد، پاشان جارێکی تر شتێکی تاریکی بینی و لە پشت پەردەکەوە بوو. هەستیەکرد کە هەردوو چاوی ڕۆبۆتەکە بریسکێتەوە. ئیتر ترس زاڵ بوو بەسەری بارانا. چاوی گرژ بوو نەیەزانی چی بکا، بەڵام هێشتا دێوێزمەکە لەوێ بوو دوور نەئەکەوتەوە. بەرگی دۆشەکەکەی گرت و دەموچاوی خۆی پێ داپۆشی. بە دەنگێکی بەرز هاواری کرد، دایکە! بە پەلە وەرە بۆ ئێرە! دایکیشی بە دەنگی هاوارکردنەکەی خەبەری بۆوە و بەرەو لای ژوورەکەی باران ڕۆیشت. دەرگای ژووری نووستنەکە کرایەوە و دایکی هاتە ژوورەوە و بە بارانی وت، کوڕە ئازیزەکەم کێشەو چییە؟ ئەویش وەڵامی یایەوە وتی هەستەکەم سەرم زۆر یەشێ. دایکی باران وتی، بۆچی بە ئێوارانە بۆ ماوەی چەند سەعات سەیری تەلەفیزۆنەکەی؟ بۆچی پشوو بە مێشکی خۆو نایی؟ ئەوە هی ئەوەیە سەردێشێ، کەواتە ئێستا بخەوە ئەو کاتە باشە بی. بارانیش وتی دایکی ئازیزم لە دوای خۆتەوە دەرگاکە دامەخە، کەمێکی بە کراوەیی بێڵەرەوە، چونکە من ئەگەر پێویستم پێو بوو بانگ بکەم چۆن بانگ کەم ئەگەر دەرگاکە دابخەی؟ ئیتر دوای ئەوەی کە ئەو شەوە بە خۆشی تێپەڕی، بۆ بەیانی باران لە خەو هەستا. دایکی هات بۆ لای و وتی، ئایا تۆ باش بووی باران ئەمشەو؟ ئایا هێشتا لە دێوەزمەکان ئەترسی؟ لەبەر ئەوەی باران ترسابوو هیچ شتێکی نەوت. سەرقاڵ بوو بە سەیرکردنی تەلەفیزیۆنەوە. ئەو ڕۆژەش بە ئارامی تێپەڕی. لە ئێوارەیا باران زۆر دوودڵ بوو لەوەی بڕوا بۆ سەر جێگەکەی بەهۆی ترس لە دێوەزمەکان. ئەو هێشتا سەیری تەلەفیزیۆنی ئەکرد. دایکی پێی وت، شەو درەنگی کردووە کوڕم، بڕۆ بۆ سەر جێگەکە و بخەوە. باران وەڵامی یایەوە، هێشتا ماندوو نەبووم دایکە. بەڵام دایکی باران ڕووناکیەکانی ژووری نووستنەکەی کوژانەوە و ڕۆیشت. دواتر بە دڵەڕاوکێوە باران چوو بۆ سەر جێگەکەی. جارێکی تر دێوەزمە خەیاڵیەکەی کە لە مێشکی خۆیا دروستی کردبوو لە تاریکیەکەیا ئەجوڵایەوە. باران هاتە دەرەوە لە جێگەکەی تا ڕووناکیەکان هەڵبکا. دێوەزمەکە دیار نەما. سەیرێکی دەوروبەری خۆی کرد هەموو شتێکی وەکو خۆی لە جێگەی خۆیا ئەبینی. جارێکی تر باران ڕۆیشتەوە بۆ ناو جێگەکەی و ڕووناکیەکەش هەڵکرابوو. زۆری نەبرد خەوی لێکەوت. دایکیشی کەمێک دەرگاکەی بە کراوەیی هێشتەوە. دوای ئەوەی بۆ بەیانی لە خەو هەستا، برا گەورەکەی بینی لەسەر جێگەکەی دانیشتووە. بەرزان پەردەکانی لایە تا ڕووناکی خۆر بێتە ژوورەکەوە. بەرزان وتی، کوڕە تەممەڵەکە هەستە لە خەو. ڕووناکییەکان بە درێژایی شەو هەڵکرابوون. ئایا تۆ ئەرکی قوتابخانەو جێبەجێ کرد؟ ئەی کەی خەوتی؟ باران پۆزشێکی دروست کرد وتی لەوانەیە بیرم چووبێ ڕووناکیەکان بکوژێنمەوە. حەزی ناکرد ئەو ترسەی کە لە دڵیا بووە ئاشکرای بکا. بەرزانیش کوپێک شیری پێشکەش کرد و لە نزیکەوە چاودێریە کرد. لە دڵی خۆیا بیری لەوە کردەوە وتی، ئەبێ شتێک براکەمی هەراسان کردبێ. بەرزان بە تێگەیشتنە وتی، با شەرمنیەکە و ڕێگر نەبێ لەوەی کە ڕاستیەکەم پێ بڵێی. زۆر کەسان هەن لە تاریکی ئەترسن. تەنانەت منیش کاتێک کە لە تەمەنی تۆیا بووم لە تاریکی ئەترسام. وتی تۆ گاڵتەم پێیەکەی بەڵام ڕاستەقینەکە و پێیەڵێم. بەڕاستی من لە تاریکیە دێوەزمەکان ئەبینم. هەستەکەم هەنێ شت یەنە بەر چاوم. هەست بە ترسێکی زۆر ئەکەم. هەروەها من زۆر ئەترسم بڕۆم بخەوم و ڕووناکیەکان هەڵنەکرابن. بەرزانی براشی بەڵێنی پیا وتی ئەمشەو هەڵەستی بە کارێک. لەو شەوەوە کاتێ کە باران ڕۆیشت بۆ خەوتن، براکەی ڕۆیشت لەگەڵیا بۆ ژووری نووستنەکە. بەرزان ڕووناکیەکانی کوژانەوە و باران دەستی براکەی گرت. بەرزان لێی پرسی ئایا هێشتا دێوەزمەکان ئەبینی؟ باران لە وەڵاما وتی بەڵێ. بەرزان پرسی باشە ڕەنگی چۆنە؟ بارامیش وتی ڕەش و خۆڵەمێشیە. بەرزان وتی ئەو ڕەش و خۆڵەمێشیە گرم لەبەر ئەوەی باران براکەی لەگەڵا بوو. جوامێری خۆی کۆکردەوە تا دێوەزمە خەیاڵێکە بگرێ بەڵام هیچ شتێک بوونی نیە. تەنها هەوا و ڕووبەرێکی بەتاڵ هەبوو هیچی تر. بە خێرایی بەرزان ڕووناکیەکەی هەڵکرد. بەرزان بە پێکەنینەوە وتی ئەوە دێوەزمەکەم گرت. هەروەها بارانیش پێکەنی و چیتر ترس لە دێوەزمەکان لە مێشکیا نەما لەو شەوە بەدواوە هەرگیز سەیری دراما تۆقێنەرەکانی ناکرد. شەوانە بە بێ ترس خەوی لێکەوت و بەڵێنیشی یا کە لەمەودوا شەوان زووتر بخەوێ و کاتەکان بە سەیرکردنی تەلەفیزیۆنەوە بەسەر نەبا بە تایبەتی ئەو فیلمانە و ئەو درامایانەی کە بۆ تەمەنی ئەو گونجاو نین. سەیرکردنی دراما یا فیلمە ترسناکەکان کارێکی زۆر زۆر هەڵەیە. هەروەها هەوڵبە باسی ترسەکانت لەگەڵ کەسێکا بکەی کە جێی متمانە بێ بۆ. لەوە مەترسە کە کەسانی تر گاڵتەو پێ بکەن لەسەر ئەوەی کە تۆ ئەترسی، چونکە ترس شتێکی سروشتیە و لە هەموو کەسێکا هەیە، لە مناڵیشا هەیە و تەنانەت لە گەورەکانیشا هەیە، بەڵام پێویستە لەو ترسانە ڕزگارمان بێ کە هیچ بنەمایەکیان نیە، تەنها بە خەیاڵی و بە مێشکی خۆمان دروستمان کردوون، یان هەندێ کەس هەن کە کاتێک گڵۆپ ئەکوژێتەوە و ژوورەکەی تاریکە بێ ترسێک لە دڵیایەتی ئەویش بەهۆی ئەوەی باسیک هەندێک بابەت کراوە یان سەیری فیلمێکی ترسناکی کردووە بەو هۆیەوە وا هەستەکا کە شتێک لەبەر چاویایەتی لە ناو ژوورەکەیەتی یان مەسەلەن پەردەکە ئەجوڵێتەوە ئەزانێت شتێک ئەجوڵێتەوە کەواتە ئەم شتانە هیچ بوونێکیان نییە هەرگیز هەوڵمەیەن ترسەکانتان زاڵ بێ بەسەرتانا خۆتان زاڵ بن بەسەر ترسەکانا هیچ کات مەترسن هەوڵیش بەن ئەو شتانەی کە بۆ تەمەنی ئێوە گونجاو نییە نە باسی بکەن نە سەیری بکەن چونکە بۆ حاڵەتی دەروونی خۆتان ڕەنگە باش نەبێ هەر کاتێکیش هەستان بە ترس لە هەر شتێک کرد کەسە گەورەکان و بەتایبەتیش ئەوانی کە زۆر متمانەیان هەیە پێیان بڵێن کە ئێمە ترسێکی وامان هەیە بۆ ئەوەی بۆتان ڕوون بێتەوە کە ئەو شتە تا چەند ڕاستە یان تا چەند بوونی هەیە تر ئەو کاتە زۆر بە ئارامی ئەتوانن بخەون یان لە هەر شوێنەکا بن کە ئەتانەوێ. هەوڵیش بەن کاتەکانتان بە سەیرکردنی تەلەفزیۆنەوە بەسەر مەبەن، شەوانە زووتر بنوون بۆ ئەوەی مێشکتان ئارام بێ و بتوانن بەیانێکی خۆش بەسەر بەرن و بە زوویی هەستن لەگەڵ ئەندامانی خێزانەکەتانا نانێکی خۆشی بەیانیان بخۆن و ئەوکاتە هەست بە خۆتان ئەکەن کە جەستەتان چالاکترە بێ بۆ ئەو ڕۆژە. تەنها ڕۆژێک تاقی بکەرەوە بەیانیان زوو هەستن بە مەرجێک شەوەکەی زوو خەوتبی ئەوکاتە بزانە چەند چالاکی، هەوڵیش بەن دوورکەونەوە لەو فیلمانەی کە بابەتی ترسناکیان تیایە بەتایبەتی بۆ ئەو تەمەنانەی کە گونجاو نین لەبەرئەوەی فیلمەکان تەنها کۆمەڵێ شتی خەیاڵین دروستکراون. بۆ ئەوەیە کە کەس کۆمەڵە کەسانێک چێژی لێ بینێ بەڵام بۆ مناڵەکان هەمیشە تۆزێک ترسی پێوە دیارە بۆیە باشترە خۆتان لەو ترسانە دوور بخەنەوە و بۆ ئەوی هەمیشە ئاسوودە بن هیوادارم هیچ کاتێ نەترسن و چیرۆکەکەی منیش جێگەی سوود بووبێ بۆ هەموو لایەکتان تا بەرنامێکی تر و چیرۆکێکی نوێ خواتان لەگەڵ.